گروپی نانۆبێت یەکێک لە گروپە هەرە دیارەکان کە بێگومان ستایلێکی تایبەت بخۆیان هەیە و خاوەنی چەندین بەرهەمی ناوازن بە تایبەتیش لە بواری گۆرانی و هەروەها موزیکا و ئەیانەوێت کە پەرەی زیاتر بە گۆرانی و هەروەها موزیکی کوردی بدرێت و چۆن بتوانرێت کە تێکەڵکێش بکرێت لەگەڵ بەشێک لە موزیکی ڕۆژئاوا و بتوانرێت سوود لەم دوو بابەتە وەربگرێت و هەروەها ستایلی جیاواز و گۆرانی تایبەت و موزیکی تایبەتی لێ دروستکرێت لە ئێستایە ئەم گروپە وەکو با بڵێن ڕێبازێکی نوێ توانیویانە کە کار لەسەر ئەم بابەتە بکەن و هەروەها لە نێوان دوو هەرێمیش ئەم بابەتە پەسەند بکرێت. گروپی میوزیک و گۆرانی نانۆبێت لە دوایین بڵاوکراوەیاندا هەواڵێک لەبارەی گروپەکەیانەوە ڕادەگەێنن کە گروپەکەیان لە ئێستادا میوزیک و ستایلەکەی بۆ مامۆستانی زانکۆی دوو هەرێم و ڕێبازێکی نوێ و وەک پردێک پەسەند کراوە بۆ پێکەوە ببەستنی میوزیکی ڕۆژهەڵاتی ناوەڕاست بە میوزیکی سەردەمی جیهانەوە. تسلیم بە خاکم بکەن بەتاوی زۆر